ڕۆژی جیهانی ڕێگریکردنە لە بەفیڕۆدانی خۆراک. هەمیشە بینین لە جیهانا ئێستا ئاستەنگیەکی زۆر زۆر دروست بووە بۆ ئەوەی کە هەندێک وڵات لەژێر هەژاریان، یانی هەندێکیان پێویستیان بەوەیە کە ڕۆژانە پێویستی خۆراکیان هەبێ، وەکو ئەو وڵاتانەی دوایین جار کە ئەمانە بەپێی داتاکان لە وڵاتانی ئەفەریقا ئێستا ڕۆژانە هەموو تاکێکی ناو ئەو وڵاتە پێویستی بە ڕێژەیەکی خۆراکی هەیە، بەڵام لەبەر نەبوونی و لەبەر کۆمەڵێک کێشەی ئابووری و لەبەر کۆمەڵێک کێشەی سیاسی ئەم ڕێژەی خۆراکە کەمی هەیە و بۆیە بەدخۆراکی و و هەروەها کۆمەڵێ نەخۆشی ڕووی کردووەتە ئەو ناوچانە. بۆ من لەمەوە دەستم پێکرد، بەڵام بەداخەوە بینی لە زۆرینەی وڵاتەکانا ئەبینی ڕۆژانە خۆراکێکی زۆر بەفیڕۆدرێ لە نێو ماڵەکانا، لە نێو چێشتخانەکانا، کە ئەمەش وای کردووە لە ڕووی ئابووریەوە زیانێکی زۆر بگەیەنێ و لە ڕووی کۆمەڵگاوە بتوانێ بێتە بەشێکی گرنگ کە بتوانین ئێمە زیاتر هۆشیاریمان هەبێ لەسەری. ئەڵێ چەنت پێویستە ئەوەنە بەکار بێنە. ئەمە ڕستەیەکی جوانە، خۆزگە هەموو کەسێ بتوانایە ئەوە بکات. و هەمیشە ئەو قاپەی کە تۆ نانی تیا خۆی ئەوەنە گرنگە کە تۆ جەستەت پێویستی پێیەتی ئەمەنەی تیا بێت. بەڵام ئێمەش وەکو کۆمەڵگای خۆمان، وەکو کۆمەڵگای کوردی هەمیشە بەوە ڕاهاتووین کە هەمیشە سفرەمان گەرم و گوڕ بێت و خواردنێکی زۆر حازر کەین و هەمیشە ژەمەکانمان تێر و پڕ بێت، بەڵام گوێ نادەین بەوەی کە دوای ئەوە ئەم خواردنە ئەمێنێتەوە چەنە لە ڕووی ئابووریەوە زیانمان پێگەێنێ، چەنە لە ڕووی ژینگەییەوە کە بێتە پاشماوە و زیانمان پێگەێنێ، کە ئەمانە دوایی هەمووی کۆ بێتەوە. چەنێ ئەم خۆراکە ئەگەر بەفیڕۆ بدرێ دواجار کۆمەڵێک کەس هەیە کە پێویستیەتی تۆ ئەمە بە زیادە ئەیەی. کەواتە ڕۆژێکیان بۆ ئەمە دیاری کردووە کە بزانین تا چەند ئێمە هۆشیاریمان هەیە بەرامبەر ئەوەی کە ئەو خۆراکەی ڕۆژانە کە پێویستی ژیانی خۆمانە کە لە سێ ژەما ئێمە کۆمان کرۆتەوە تا چەند بە پێی پێویست بەکاریێنین. جا سەرکۆ قسەکەت ئەگەر لەبیر نەچێتەوە هەم لە لای خۆمان هەم لە وڵاتانی ترش ئەم بەفیڕۆ دانی خۆراکە ئەبینرێت هەر لە مانگی پیرۆزی ڕەمەزانە ئامارێکیان گرتبوو لەم مانگە پیرۆزەیە کە چەندێک تیشک ئەخاتە سەرەوەی کە زیادەڕەوی نەکەن. ئەبینین بەداخەوە وترا ئامارەکان نیشانیان دا یەک لەسەر سێی نزیکەی یەک لەسەر سێی ئەو خۆراکانەی دروست ئەکرێت فڕێ ئەدرێت بەفیڕۆ ئەدرێت. خۆی یەکێک لەو بابەتانەی کە زۆر گرنگە من بەتایبەتی لە وڵاتی ئەڵمانیا ئەمە چەند ساڵێکە ئەمە ڕەچاوەکرێ یانی تاکەکان هۆشیار بکرێنەوە لەسەر ئەوەی کە ڕاستە خۆراک پێویستی ژیانی منە بەڵام ئایا چۆن بەکاری بێنم ئەمە پرسیارەکەیە کە من ئەچمە ناو مارکێتێکەوە یاخۆ ئەچمە شوێنێکەوە کە پێداویستیەکان ئەکڕم ئێمە دەستمان وا ڕاهاتووە تەنانەت نیو کیلۆ شت ناکڕین نیو کیلۆ تەماتەمان بەرێ هەر کیلۆیە تەماتەمان بەرێ یان دوو کیلۆ تەماتەمان بەرێ لەوانەیە دوو کەس بی تۆ دوو تەماتە یان سێ تەماتەت بەس بێ دوایی تۆ ئەما بیتەوە بە فیڕۆچ ئەمە نمونەیەکە لەوێ ئەمە هەیە یعنی ئەتوانی تۆ خیارێک بکڕی ئەتوانی بیبەرێکی شیرین بکڕی ئەتوانی تەماتەیەک بکڕی ئەتوانی یەک کاڵێک بکڕی بەڵام لای خۆمان ئەمە نەبۆتە نەریتێکە بتوانین کەمترین شت بکڕین هەم لە ڕووی ئابووریەوە ئێمە کەمترین زیانمان بەرەکەوێ هەم لە ڕووی بەفیڕۆدانەوە کەمترین بەفیڕۆدانمان هەبێ هەم لە ڕووی ئەوەی کە ئەتوانین بە پێی ژەمەکەی خۆشمان بەکاری بین. لە هەمووشی گرنگتر سەحەر ئەوەیە کە ئێمە ئێستا هاوڵاتیان بەدەست ڕێژەیەکی زۆری قەڵەویەوە ئەناڵێنن. یعنی بە شێوازێ لە شێوازەکان ئێمە ئەگەر خۆراکێکی تەندروستمان هەبێ و ڕێژەیەکی کەم بخۆین ئەتوانین جەستەیەکی تەندروستمان هەبێ. بەڵام ئێمە بۆ ڕاهاتوین دایمە ئەبێ ناو سەلاجەکەمان پڕ بێ لە میوە و سەوزە و بەڵام نازانی کە میوە سەوزەیە خەسارە بێت بە فێڕۆ ئەچێت ئەگەر بەکاری نەهێنی یاخود ئەو خواردنەی دروستیەکەیت دوو مەنجەڵی گەورە چێژ لێنەی سێ کەسن ئەی دوای ئەوە چی لەکەیت؟ ڕێستورانەکانمان ئەوەش ئەوە جێگەی داخە خواردنم بۆ هێنن دوایی تۆ چەنەکە خۆی بەشی خۆت باقیەکەی فڕێ ئەدرێ. تەوەرێکمان ئەبێ لەسەر ئەم بابەتە کە بتوانین گفتوگۆی لەسەر کەین هەم لەسەر ڕۆژەکەش، بەڵام بەر لەوەی بچینە لای تەوەرەکەمان هاوکارانمان ڕاپۆرتێکیان بۆ ئامادە کردووین لەسەر بەفیڕۆدانی خۆراک، با بینەری بین بزانین ئەم ڕاپۆرتە زیاتر جەخت لە چی ئەکاتەوە دواتر ئەچینە لای تەوەرەکەمان. ڕۆژی ڕاگرتن لە بەفیڕۆدانی خۆراک کە لە ساڵی 2017 لەلایەن گروپی کۆمپاس کە یەکێکە لە گەورەترین ڕێکخراوەکانی خۆراک و خواردنەوە و خزمەتگوزاری و ڕێکخراو لە جیهاندا دەستیپێکردووە بۆ ڕاکێشانی سەرنج بۆ لەدەستدان و بەفیڕۆدانی خۆراکی جیهانی و هۆشیارکردنەوەی خەڵک بەڕێوەدەچێت. بەپێی ئامارەکانی بەرنامەی ژینگەی نەتەوەیەکگرتووەکان، UNEP، 17% خۆراک لە ماڵان و فرۆشتنی تاکەکەسیدا بەفیڕۆ دەچێت. بەپێی توێژینەوەیەک کە لەلایەن بەرنامەی خۆراکی جیهانی، WFP، ەوە ئامادە کراوە، نزیکەی یەک لەسەر سێی ئەو خۆراکانەی ساڵانە بۆ خواردنی مرۆڤ بەرهەم دەهێنرێن، پێش ئەوەی بتواندرێت بخورێت، بەفیڕۆ دەچێت یان لەدەست دەچێت. سەرەڕای ئەمەش لە کاتێکدا مرۆڤەکان لە سەرانسەری جیهاندا لەگەڵ برسێتیدا دەجەنگن، لە زۆرێک لە وڵاتە دەوڵەمەندەکاندا پاشەڕۆکان لە چێشتخانەوە دەست پێکات و زۆربەی خواردنەکان بە بێ خواردن فڕێدرێن، هەروەها بە فیڕۆدانی خۆراک لە کاتی دروێنەکردندا لە وڵاتانی تازە پێگەیشتوودا ڕوودەدات. لەدەستدانی خۆراک یەکێکە لە هۆکارە سەرەکیەکانی قەیرانی برسێتی، هاوکات دەبێتە هۆی بەهەدەردانی سەرچاوەکانی وەک زەوی و ئاو و وزەی بەکارهێنراو بۆ بەرەمێنانی خۆراک. بەپێی لێکۆڵینەوەیەکی پڕۆگرامی خۆراکی جیهانی، ئەو خۆراکانەی لە سەر ئاستی جیهان بەرهەم دەهێندرێن بەبێ ئەوەی بخورێن بەفیڕۆ دەدرێن، بەشی دوو ملیار کەس دەکات لە جیهاندا. زۆربەی خۆراک لە زنجیرەی دابینکردندا لەدەست دەچێت. لە ڕاپۆرتێکی ڕێکخراوی خۆراک و کشتوکاڵی نەتەوەیەکگرتووەکاندا هاتووە کە نزیکەی 13% خۆراک لە سەرانسەری جیهاندا لە قۆناغە جیاوازەکانی زنجیرەی دابینکردندا لەدەست دەچێت، لە دروێنەکردنەوە تا فرۆشتنی تاکەکەسی. ڕاپۆرتەکە مەزەندە ئەکات کە یەک point سێ ملیار کەس لە جیهاندا دەستیان بە خۆراکی تەندروست ناگات، هەروەها ئەو خۆراکانەی کە ساڵانە لەدەست دەچن و بەفیڕۆ دەدرێن بەس دەبن بۆ دابینکردنی خۆراکی تەندروست بۆ نزیکەی یەک ملیار و 26 ملیۆن کەس. بەفیڕۆدانی خۆراک ساڵانە بە یەک ترلیۆن دۆلار تێچووی ئابووری جیهانی دەگەیەنێت. لیز گویدوین بەڕێوبەری لەدەستدان و پاشماوەی خۆراک لە دامەزراوەی سەرچاوە جیهانیەکان، WRI، ئاماژەی بەوە کردووە، نزیکەی یەک لەسەر سێی ئەو خۆراکانەی کە بەرهەم دەهێندرێن لەدەست دەچن یان بەفیڕۆ دەچن، ئەمەش ساڵانە نزیکەی یەک ترلیۆن دۆلاری تێیەچێت بۆ ئابووری جیهانی. گۆدوین ئاماژەی بە کاریگەرییەکانی پاشەڕۆی خۆراک لە سەر ژینگە کرد و وتی کە لەدەستدانی خۆراک و پاشەڕۆ نزیکەی 8% بۆ 10% دەردانی گازی گەرمەخانەی جیهانی پێکدەهێنێت کە یەکسانە بە ڕووبەرێک کە قەبارەکەی بەقەد قەبارەی وڵاتی چینە. گۆدوین ئاماژەی بەوەدا ئەگەر بەردەوام بن لە بەرەمێنان و بەفیڕۆدانی خۆراک بەو شێوەی ئێستا دەیکەن، ناتوانێت خۆراک بدەن بە دانیشتوانی جیهان کە لە زیادبووندایە، دەردانی گازی گەرمەخانەیی زیاد دەکات و دارستانەکانی سەر زەوی زیاتر دەبڕێنەوە. گۆدوین جەختی لەوەش کردووەتەوە کە زۆرترین بەفیڕۆدانی خۆراک لە ماڵەکانەوە ڕوودەدات. ئاماژەی بەوەدا کە پێویستە حکومەتەکان هانی بازرگانان و خەڵک بدەن بۆ کەمکردنەوەی لەدەستدان و بەفیڕۆدانی خۆراک. گۆدوین جەختی لەوە کردەوە کە هۆشیارکردنەوەی خەڵک لەسەر ئەم بابەتە گرنگە، وتی زۆربەی خەڵک هێشتا پێیان وایە خۆراک بەفیڕۆ نادەن، بەڵام لە ڕاستیدا هەمووان خۆراک بەفیڕۆ دەدەین، خەڵک ئاگاداری کاریگەرییە ژینگەیی و کۆمەڵایەتی و ئابوورییەکان نین، بۆیە هەڵمەتەکانی هۆشیاری زۆر یارمەتیدەرن بۆ پڕکردنەوەی ئەم بۆشاییە. دەستخۆشی بۆ هاوکارانمان بۆ ئامادەکردنی ئەو ڕاپۆرتە بە هیوای ئەوەی کە بتوانین لە سەر تاسەری جیهانا ساڵانە کۆڕبەندی تایبەت هەبێ بۆ ئەم بابەتە چکە بابەتێکی زۆر گرنگە بە تایبەتیش لەم ساڵانەی دواییە هەر لەگەڵ زانیاری لەسەر ئەو ڕاپۆرتانە ئەبینی کە بەوەی شەڕ و ئاڵۆزیەکانەوە لە غەزە هەتا ئێستاش کە من ئەم قسەیە ئەکەم لەوانەیە لەوێ لە چوار منداڵە نەتوانن کولێرەیەکیان هەبێ بیخۆن کە ئەمە بەدخۆراکی دروست ئەکا و وڵات زیاتر بەرەو خراپیە ڕوا و نەخۆشیەکان زیاتر دروست ئەکات ئەمانە بۆچی ئەم ئامارانە من حەزەکەم بیخەمە ڕووم بیخەینە ڕوو کە ئێمە وەکو تاک هۆشیاریمان هەبێ لەسەر ئەم بابەتە بۆیە کە زیاتر گفتوگۆ لەسەر ئەم بابەتە کەین بزانین تا چەند لە کۆمەڵگاکەی خۆمانە تا چەند هۆشیاریمان هەیە لەسەر ئەم بابەتە تا چەند ئەتوانین ڕەچاوی ئەو بابەتانە بکەین لە خێزانەکەی خۆمانەوە لە ماڵەکەی خۆمانەوە تاوەکو چێشتخانە و ڕێستۆرانت و ئەو شوێنانەشی کە تایبەت کراون بە گەشتیارەکان. ئەتوانین هۆشیاریمان هەبێ وەی کە ئەو ڕێژەیە بەکاربێنین کە خۆمان پێویستمانە یاخود بەفیڕۆدانێکی زۆرمان هەیە. و ئێستا ئەوەی کە بەفیڕۆدرێت چۆن ڕێگەی لێ بگریت بۆی کە سوودی لێ وەربگری بە شێوازە دروستەکەی. کەواتە با زانیاری لەسەر ئەم بابەتە وەرگرین، میوانێکی ئازیزمان هەیە کاک گۆران قادر کە سەرۆکی لیژنە هاوبەشەکانی قایمقامیەتی سلێمانی بەڕێزیان لە لای ئێمە میوانە. کاک گۆران سڵاو لێ بێ، بەیانی باش. سڵاو لێوەش، سپاس بۆ ئامادەبوونت. سپاس بۆ ئەم دەرفەتە، سپاس بۆ ئێوەش. من بەر لەوەی حەزەکەم بەر لەوەی پرسیار کەم لەسەر پێشەکیەکەی من و هاوکارم سەحەر و لەسەر ئەو ڕاپۆرتەش یانی بەفیڕۆدانی خۆراک هەر لەخۆ کارێکی باش نییە باشە ئەنجا ئەمە چەند ڕوویەکی کەی هەیە لە ڕووی ئەوەی کە ئابووری زیانت پێگەێنێ لە ڕووی خۆتەوە کە بۆ ژیانی ڕۆژانەی خۆت نازانی چۆن خواردنەکانت بەکاربێنی لە ڕووی کۆمەڵایەتیەوە لە ڕووی ژینگەییەوە لە ڕووی هەموو دام و شوێن هەموو ئەو شوێنانی کە ئێمە پێستمان گیرفانی خۆمانەوە بەڕێزتان چیتان هەیە لەسەر ئەمە؟ دووبارە سوپاس بۆ کورسات بۆ بەڕێزتان سوپاس بۆ بینەرانی خۆشەویست دیارە ئەم بابەتی کە ئێوە هەڵتان بژاردووە و لە ڕۆژەکەی خۆیان لەو ڕۆژەیە کە بۆی تایبەت کراوە بابەتێکی زۆر گرنگە وەکو جەنابت ئاماژەت پێدا کە تەنها یەک ڕەهەندی نییە تەنها خۆراکەکە نییە کە بەفیڕۆچێ بەڵکو ئەمە فرە ڕەهەندە ڕەهەندی ئابووری و ڕەهەندی کۆمەڵایەتی و تەنانەت ڕەهەندی خێزانی و تاکەکەسی و زۆر ڕەهەندی تریشی هەیە من حەزەکەم ئەوە ینی ئەوە بڵێم جەنابت باسی لە هەندێک ناوچەی ئێستا کرد کە لە ئارام نین وەکو لای خۆمان ئاسایش بەرقەرار نییە ئارامی نییە سەقامگیری نییە شەڕ هەیە کوشتن هەیە خوێن هەیە برسێتی هەیە نائارامی هەیە دیارە لەوێ وەک لای ئێمە ئاسان نییە، لەوێ بە گرانتر خواردن دەسەکەوێ. لای خۆمان ئاسانە، دەست ئەبەین بۆ هەموو هەر شتێک دەستی بۆ بەری لای ئێمە هەیە. هەموو جۆرە خواردنێک کە تۆ بتەوێ ئێستە لە مارکێتەکان، لە سەوزەفرۆشەکان، لە هەر جێگایەکی تر مەسەلەن ئەتەوێ دەست بەری بۆ هەر شتێک هەیە. ئەمە نیعمەتێکە خوا پێی بەخشیوین لەگەڵ ئاسایش و ئارامیەکەیا، بەڵام ئەبێ بزانین چۆن ڕێز لەم نیعمەتانە بگرین و چۆن ڕێز لەم بابەتانە بگرین کە بە ئاسانی لە بەردەستی ئێمایە لە کاتێکا خەڵکێکی تر ئامادەیە خۆی بخاتە مەترسی یعنی ئەوەی کە مەترسی بخاتە سەر ژیانی خۆی بۆ ئەوەی کە پاروێک یا ژەمە خواردنێک پەیا بکا بۆ خۆی و خانەوادە و بۆ مناڵەکانی کە بە هیچ شێوەیەک دەستی ناکەوێت تەنانەت بە پارەش دەستی ناکەوێت بۆیە ئەم مەبەستە ئێمە پێویستە هۆشیاری لای تاکەکان دروست بکەین و بەتایبەتی هۆشیاری خێزان دروست بکەین ئەوەی کە گرنگ بێ لە ڕووی ئابووریەوە باسی بکەین ئێمە فێر ببین چۆن بزانین مامەڵێکی دروست لەگەڵ داهاتی خێزانی خۆمانا بکەین چۆن بزانین خەرجی و داهاتی خێزان ڕێک بخەین یعنی چۆن بزانین چۆن بتوانین زیادەڕۆیی نەکەین لەو بابەتانەیە کە پەیوەندی ڕاستەخۆی بە ژیانمانەوە هەیە ڕۆژانە وەکو خواردن بۆ نمونە. جەنابت هۆکارێکی کەشت زۆر باس کرد ئێستا ئێمە زۆرینەی خەڵکەکان لە جیهانا و لە لای خۆشمان هەوڵەدەن لە کێشی خۆیان ڕزگاریان بێ مەسەن کێشی زیادیان هەیە هەوڵەدەن ڕزگاریان بێ کێشی زیادە ئەگەر بە خواردن نەبێ بە هیچ شتێکی کە ئینسان ناتوانێت کێشی زیاد بکە بۆ نمونە زیادە ڕۆی بکە لە خواردن کێشی زیادە دروست دەبێت لە لاشەتە و دواتر ئەبێ پارەیەکی کە ببەخشی بڕە پارەیەکی کە ئابووریی کە تەرخان بکەی بۆ ئەوەی بۆ ئەوەی کە ئەوەی بە پارە دەست کەوتووە و کێشت زیادی کردووە پارەیەکی کە بدەی بۆ ئەوەی دووبارە کێشی خۆت ڕێک بخەیتەوە. ئێمە ئەوەی کە هەمانە لە کەلتورەکەمانا وا هەبووە گەر چوار میوان ڕوو بکاتە ماڵەکەی ئێمە خواردنی 20 کەس ئەکرێ دواتریش ناخورێ. بەکاریش نایەوە یەک جار بەکار هاتەوە دوو جار یانی دوای ئەوە بەکار ناهێنرێت بە ناچاری ئێمە فڕێ ئەدەین من هەندێک لە ئیتیلاعم کردووە لەسەر ئەم بابەتە لە هەندێک لە وڵاتان بانک هەیە بانک دروست کراوە بانکی خۆراک ئەم بانکە لای هاوڵاتیان ئاشنایە و ژمارەی هەیە هەر کەسێک بیەوێ یا سەردانیانەکە و ئەو بڕە خواردنەی کە لەلایەتی ئەتوانێت لە لای ئەوان دای بنێ بۆی ئەوانیش دووبارە ڕێکی بخەنەوە دابەشکردنەکەی ڕێگەخەنەوە ئەیەنەوە دەستی ئەو کەسانەی تر کە پێویستیان پێیەتی بگاتە دەستی ئەوان بۆ ئەوەی کە بەفیڕۆ نەچێت چونکە لە لای من بەفیڕۆ بچێ یا لە لای هەر کەسێکی تر لە لای هەر ڕێگەیەکی تر ئێمە ئەگەر کۆی خواردنە بەفیڕۆکانی ئەمڕۆ کۆکەینەوە ئەکاتە بڕە پارەیەک ئێ ئەم بڕە پارەیە کۆی پارەکانی هەموومان و کۆی گیرفانی هاوڵاتیان ئەکاتە قورسایی ئابووری دەوڵەتەکە، قورسایی ئابووری هەرێم بۆ نموونە. ئێ دڵنیا بن هەر خواردنێک بە فیڕۆ بچێ حکوومەتی هەرێم وەکوو ئێمە وەکوو. دەسەڵاتی هەرێمی کوردستان زەرەرمەندە لێی ئیتر هی هەر کەسی با خۆشی نەیکڕی بێ با پارەی خۆشی نەبێ پارەی هاوڵاتیەکان بێ دواتر لە ناتیجی محلی ئێمە بەشێک لەم پارەیە و لەم ناتیجە محلیە سەرف ئەکەین و فڕێ ئەدەین بە دەستی خۆمان ئەیسووتێنین و فڕێ ئەدەین بەبێ ئەوەی کەسێک ئیسفادەی لێ بکا بۆیە ئەگەر ئەو پێشنیارانە هەبێت یاخود چەند ڕێنماییەک دەربکرێت لەلایەن وەزارەتە پەیوەنددارەکانەوە ئابووری یاخود تەندروستی یا هەر وەزارەتێکی تر کە هەوڵی ئەوە بدا هۆشیاری دروست بکات لە لای تاک و لە لای خێزان تاکو ئێمە بتوانین خواردن بە پێی بڕی پێویست بەکاربێنین هەم لەبەر تەندروست بوونی خۆمان لەبەر دروست نەبوونی کێشی زیادە و هەم لەبەر بەفیڕۆ نەدانی چونکە دڵنیابن ئەوەی ئێمە بەفیڕۆیە دەین بەشی کەسێکی ترە لە شوێنێکی تر کە زۆر پێویستی پێیەتی لەوەیە هەر لە شارەکەی خۆمانا بێ یعنی زۆر دوور نەڕوین بۆ وڵاتانی تر لەوانەیە کەسێکی تر لەناو ئەم شاری سلێمانیا پێویستی بەو ژەمە بێ کە ئێمە یەک لەسەر سێ یان نیوەیمان فڕێ داوە بۆیە ئەگەر ڕێنمایەکانمان هەبێ باشە بەشێکمان پابەند دەبین بە ڕێنمایەکانەوە و ئەگەر بێت و ڕێکخراوی ڕێکخراوە مەدەنیەکان NGO کان بیر بکرێتەوە لە دامەزراندنی ڕێکخراوێک یا چەند ڕێکخراوێک کە کاریان کۆکردنەوەی ئەو خواردنانە بێ کە پیس نین خواردنەکان مجرد زیادەن یعنی تەنها زیادەن لە بەکارهێنانی کەسێک و لەوانەیە پێویست بن بۆ بەکارهێنانی کەسێکی تر لە هەمان شار لە هەمان شوێن بۆیە ئەگەر ڕێکخراوێک یا چەند ڕێکخراوێکمان هەبێ ئەم ئەرکە لە ئەستۆی خۆیان بگرن و بتوانن بیکەن و دواتریش ئەم بیرۆکەیە سەر بکێشێ بۆ ئەوەی کە بانکێکی خۆراکیمان هەبێ بانکی خۆراکی بریتی بێ لە جێگایەک کە لە کۆمەڵێک ساردکەرەوە و کۆمەڵێک ئامێری پێویست و هەندێک لەو شتانەی کە لە ڕێستورانت و لە ئینەکانە بەکارئەهێنرێن بۆی ئەو خواردنانەی کە کۆ ئەکرێنەوە تا ڕادەیەک بە جوانی و بە ڕێکوپێکی و لە پلەی گەرمی و لە مامەڵەیەکی دروستدا مامەڵەیان پێوە بکرێ هەتا دووبارە دابەش ئەکرێتەوە و ئەگاتەوە دەستی ئەو کەسەی کە وەری ئەگرێ. جا کاک گۆران لەگەڵ جەنابت لەسەر ئا ئەم بیرۆکانە زۆرتر قساکەین لە درێژەی گفتوگۆکەمانە بەڵام پێش ئەوە بەڕێزت سەرۆکی لیژنەی هاوبەشەکانی قایممەقامیەتی سلێمانیت ڕۆژانە ئەم دیمەنانە زۆرە بینی لە ناو شارا کە خواردن بە فیڕۆ ئەچێ پێم خۆشە بەڕێزت ئەو دیمەنانەی کە ئەیبینی ئەبینی زیاتر لە کوێ خواردن لە لای ئێمە بە هەدەر ئەدرێت و بە خەسار ئەچێت هەرچەند باست کرد بەداخەوە هیچ ئامار و داتایەکی ڕەسمیمان نییە بەڵام وەکو خۆتان چۆن ئەمە باس ئەکەن؟ ئێمە وەکو لیژنە هاوبەشەکانی قایمقامیەتی سلێمانی دیارە بواری کارکردنەکانمان زۆرە ڕاستە سنوورەکەمان سنووری ئیداری قایمقامیەتی قەزای مەڵبەندە واتە تەنها ناوشاری سلێمانییە، بەڵام ئێمە بە 47 لیژنە کارەکەین واتە نزیکەی زیاتر لە 35 بۆ 40 بواری زۆر جیاواز لە کارەکانی ئێمەیە. خۆی ئەبینێتەوە، بۆ نموونە بەشێکی زۆر لە لیژنەکانمان کاتێک کە سەردانی ڕێستورانت و خواردەمەنی خێرا و کەبابخانە و چێشتخانە و کافتریاکان و چایخانەکان و گازینۆکان و هەموو ئەو جێگایانەی تر کە خواردن و خواردەمەنی و خواردنەوەی گەرم و ساردیان تیا پێشکەشەکرێ، شیرینیەکان و سەمونخانەکان و نانەواکان و ئەو ئەو بابەتانەی کە ڕاستەوخۆ پەیوەنددارن بە بەرهەمهێنانی جۆرێک لە جۆرەکانی خواردن یا خواردەمەنی و دووبارە کڕینی لەلایەن هاوڵاتیان و یا فرۆشتنی بە هاوڵاتیان یاخود ئامادەکردنی و پێشکەشکردنی لە هەمان کاتا وەکو ڕێستورانت وەکو چێشتخانەیەک کە ئێمە سەردانی ئەکەین و داوای خواردن ئەکەین لەوێ ئامادەکراوە و بۆمان ئەهێنن هەم وەکو هاوڵاتی هەیە زیاد لە پێویستی خۆی داوا ئەکا خۆی ئەزانێ یانی ئینسان ئەزانێت چەند بخوا بۆ نمونە من لە یەکێک لە سەردانەکانمانە ئەوەمان زۆر پێ جوان بوو کەسێک لە لە شوێنێک داوای یەک کەبابی کرد و تەئکیدیان لێ کردو وتیان یەک وتی بەڵێ بەڵێ یەک کەباب جارێ ئەم یەک کەباب ئەگەر زیاترم بۆ خورا دوای داواتان لێ ئەکەم کەبابێکی تریشم بۆ بێن نەک بەیەکەوە داوای تۆ یەک نەفەر کەباب بکەی داوای چوار شیشەکەی کە دڵنیای نیوەی ناخۆی یانی ئەمە ئەو ئەو نمونەیە بەلای منەوە زۆر جوان بوو وە کاتی گەڕانی لیژنەکانی ئێمەش بۆ نمونە ئێمە ئەوەی کە بتوانین باس بکەین و بیپەستینەوە بێرەوە ئەوەیە کە رێگە نادەین خواردنێک کە ئامادەکراو بێ دووبارە بەکاربهێنرێتەوە بۆ رۆژی داهاتوو. یانی ئەمەش وا ئەکا لە خاوەنی ئەو چێشتخانەیە، ئەو کافتریایە، ئەو رێستورانتە کە بەپێی بڕی پێویست بەپێی ئەو ئەزانێ بازاڕەکەی خۆی رۆژانە چەندە یانی بە نزیکەیی تەقریبەن ئەزانێ. چەندێک خواردن لێ بنێ ئەوەندەی بۆ سەرفە بێ نەچێت دوو ئەوەندە لێ بنێ بۆی بمێنێتەوە چونکە ئێمە ڕێگە نادەین و ڕێگری ئەەکەین و خواردنەکە لە بەردەستی ئەوان هەڵەگرین چونکە ناهێڵین خواردنێکە دووبارە ئامادە خۆی ئامادە کراوە جارێکی تر گەرم بکرێتەوە و بدرێتەوە بە هاوڵاتی ناکرێت. ئێوە دواتر چیەکەن لەو خواردنانە کە ئێمەش هەر فڕێ ئەدەین یانی جێگایەکمان نییە بۆ ئەوە مەگەر هەندێک لە حاڵەتەکانمان هەیە ئێمە هەندێک جار ئەتوانین ئەو خواردەمەنی یا ئەو خواردنانەی کە دەستیان بەسەرا ئەگرین ئەتوانین وەکو هاوکاریکردنێک بیبەخشین بە هەندێک شوێن بۆ نمونە شێڵتەرەکەی شارەوانی سلێمانی کە ئیحترامەن نزیکەی چەند هەزارێک سەگی بێلانەی تیایە، ئێمە توانیومانە لە بەشێک لەو خواردنانەی کە شیاو نەبووە بۆ بەکارهێنانی مرۆڤ، ئێمە توانیومانە بیبەخشین بەوان بۆ ئەوەی کە خواردن بۆ ئەو ئاژەڵە بێلانانە با بڵێین دابین بکەین، بەڵام. ئەمەتان بۆ نەکردووە بە پڕۆژەیەکی بەردەوامی خۆتان، ئەو خواردنانە کە لەوێوە فڕێ ئەدرێ بۆ ئەوەی کە نەخرێتە سەتڵی خۆڵەکەوە، ئێوە بێن لەم لاوە بۆ ئاژەڵەکان بەکاری ئەخر بهێنن. ئاژەڵەکانیش هەموو خواردنێکیان بۆ بۆ ڕاستە. گونجاو نییە یانی هەموو خواردنێکی ئامادەکراو ناخۆن یانی هەندێک خواردنی تایبەت ئەخۆن بۆیە بۆ نموونە ئێمە گۆشتمان دەست بەسەرا گرتووە توانیومانە هاوکاری ئەو شوێنە بکەین بەڵام ئەگەر خواردنی ئامادەکراو بێت لەوانەیە بەشێکی زۆر لەو ئاژەڵانە نەتوانن سوودی لێ ببینن بۆیە ناچار دووبارە هەر فڕێ ئەدرێ هەر وەک وایە پارەکە بێ و فڕێی بدەی بۆیە ئێمە ئەبێ ئیکتیفا بەوە بکەین ئەمە هەر لەوەشا نیە زەرەرەکەی بۆ نمونە ئەو برنجەی کە یەتە بەردەستی ئێمە با بەرهەمهێنراوی وڵاتی خۆشمان نەبێ بەڵام دڵنیابن لە خاکێکا چێنراوە جوتیارێک زەحمەتێکی زۆری پێوە کێشاوە ماوەیەکی زۆر خزمەتی کردووە یەعنی ئەرکێکی مرۆیی زۆرە جوهدێکێ و هەوڵێکی زۆری مرۆڤانەی پێوەیە هەتا ئەگاتە بەردەستی ئێمە هەر نەبێ ڕێز لەو لەوە بگری کە تۆ بە فیڕۆی نەدەی یەعنی ئەو بۆیە کردوێتی بۆ خزمەتی مرۆڤایەتی بۆی ئێمە بەردەوام بین لە ژیان ئەو خواردنانە بخۆین بۆ ئەوی وزەمان بداتێ و بە زیندووی بمێنینەوە و بەشەریەت یاخود مرۆڤایەتی پارێزراو بێ بۆیە هەر پارێزگاری کردن لە زیادەڕۆیی نەکردن لە بەکارهێنانی خواردنە ئەرکێکی مرۆڤانەیە کە تۆ ڕێز لە لەو کەسانە ئەگری کە بەشدار بوون بە جۆرێک لە جۆرەکان لە قۆناغەکانی بەرهەمهێنانی ئەو خواردنەیە کە بە ئاسانی هاتۆتە بەردەمی جەنابت ڕاستە بە پارە ئەیکڕی بەڵام ئەو هیلاک و ماندووبوونەی ئەو خەڵکانەش بە بەرچاو بگری بە پێی خۆت یانی تەنها بەقەر خۆت ئەو بەشە ئەوەندە داوا بکە کە تۆ لە دوای خۆت پاشماوە بەجێ نەهێڵی و ئەمە ئەگەر لە ڕوو ئاینەکەشەوە باسی بکەین پێم وابێ فەرموودە هەیە لەسەر ئەوەی کە تۆ ئەو خواردنەی کە ئەدەنێ ئەبێ هیچت لە بەردەم نەمێنێتەوە یانی ئەوەی کە بۆت دائەنرێ ئەوەنە بخۆن و بخۆنەوە بەڵام زیادەڕۆیی بەڵێ فەرموودەی پێغەمبەر صلی اللە علیە وسلم ئەوەش هەیە کە ئەڵێ خواردنەکە هات ئەبێ نەیهێڵیتەوە لە بەردەمتا یانی یان ئەوەندە تێ بکە کە بتوانی هەمووی بخۆی. باشە لەگەڵ هەموو ئەم گفتوگۆیانەی ئێمە چەند جارێک باسی ئەوە کەین فڕێی بەین فڕێی بەین فڕێی بەین ئەم فڕێدانەش بۆ خۆی کێشەیە من لەگەڵ ئەوەیانە زۆر بێگومان. کێشەمە چونکە بەڕاستی ڕۆژانە ئێستا کە ئێمە قسە ئەکەین ئەگەر ئاوا بڕۆین گەشتێ بکەین بەلای کۆمەڵێ چێشتخانەیا لە دەرەوەی شار یان لە ناوەوەی شار لە پشت چێشتخانەکەوە لەویا هۆکار و گرفتە سەرەکیەکە بینی کە چەندین سەتڵی گەورە گەورە دانراوە هەمووی خواردنە ئەنجا لای خۆشمان بەداخەوە نەکراوە بەوەی کە کار لەسەر ئەوە بکرێ کە سەتڵی خۆڵەکانمان بە پێی پێداویستیەکانی کە تێی ئەکرێ شوشەیە پلاستیکە خواردنە هەر مادەیەکی ترە بۆی لەیەکتر جیا بکرێتەوە کاک گۆران ئێوە وەکو لیژنەکانی خۆتان تا چەند کارتان لەسەر فڕێدانەکە کردۆتەوە کە بۆتە بەشێکی گرنگی پیسی بۆ ناو ژینگەکەمان بڕوا بکە زۆر شوێن نەچیت بە زەرفی ڕەشی گەورە من بینیومە برنج و شلەیان تێکەڵ کردووە لە شوێنێ بەس سەرەکەیان داخستووە بەیانی کە ئیتر ئەو ئاژەڵە بەڕەڵاکان دڕانویانە ئەو ناوە یەک پارچە بۆ بە مێش و مەگەز و بۆنێکی زۆری بڵاوکرۆتەوە تا چەند ئێوە چاودێری ئەم بابەتە ئەکەن؟ خۆی کۆکردنەوەی خۆڵ و خاشاک لە ئێستادا لەلایەن سەرۆکایەتی شارەوانی سلێمانیەوە بە چەند کۆمپانیایەک سپێردراوە و شاری سلێمانیان بۆ کردوون بە چەند زۆنێکەوە هەر زۆنێکی با بڵێین بەرپرسیارەتی لە ئەستۆی کۆمپانیایەکە خۆ هەڵناگرێ یانی زۆر بە باشی زۆر بە جوانی کارەکانی خۆیان ئەنجام ئەدەن و ئەو خۆڵ و خاشاک و ئەو ئەگەر خواردەمەنیشی تیابێ ئەوان کۆی ئەکەنەوە و دەستیان خۆش بێ بەڕاستی لە ئەرکەکەی ئەوان زیاتر خۆمانی کردووە هۆشیاریمان. ڕاستە لەوێ فڕێ ئەدەن بە شێوازێکی جوان بەڵام ئەخیرەن بینەوە سەر فڕێدانەکە ئەرەوەڵای فڕێدانەکە یانی ئەگەر چارەسەرێکی بۆ بدۆزرێتەوە بێگومان چەند ڕێکخراوێک ئەگەر. چەند گەنجێکی خوێنگەرم بتوانن ئەم بابەتە هەڵبگرن یاخود شارەزاکانی ئەم بوارە بتوانن ڕێکخراوێک یا دوان دروست بکەن بۆی ببێتە هەوێنی چارەسەرکردنی ئەم کێشەیە لە لای ئێمەش و ئەم شێوازە کەم بکەینەوە ئێمەش هیوامان وایە ڕووی دەمان لە سەرجەم هاوڵاتیان و لە خاوەن کار و پیشەکان بە تایبەتی ئەوانەی لە بواری خواردەمەنیەکانا کارەکەن تکایە هەموومان هۆشیاری ئەوەمان هەبێت کە بەپێی پێویست و بەپێی توانای جەستەیی خۆمان ئەو خواردنانە بەکاربێنین و هیچ کاتێک نەبینە هۆکارێک بۆ ئەوەی کە فڕێدان و بەفیڕۆدانی خواردن لە ڕێگەی ئێمەشەوە زیاتر بێ. کاک گۆران مەرجتان داناوە لەسەر چێشتخانەکان کە ئەو خۆراکە زیایەی کە هەیەتی کە ئێوە نایەڵن جارێکی تر بەکار بێتەوە بە چ شێوازێک ئەم خۆراکە فڕێن و لە کوێ فڕێ ئەیەن؟ ئێمە ئەگەر دەستی بەسەرا بگرین لە ڕێگەی لیژنەکانمانەوە کۆ ئەکرێتەوە ڕەنگە هەر لە لای خۆی هەر لە لای خۆی ئێمە خۆراکەکە دائەنێین و یەکێک لەو مادە پاکەرەوەکانی لە لای خۆی هەیە ئێمە ئەو مادانەی تێکەڵ ئەکەین بۆ ئەوەی کە نەتوانرێت دووبارە بەکار بهێنرێتەوانێ هەر لە لای خۆیان فڕێ ئەین و بە بەرچاوی خۆیانەوە ئاگایان لێیەتی و بۆ نموونە مەسەن پاکەرەوەیەکی حاجەت شتنە یاخود زاهیە فاستە ئەوانەی کە خۆمان پێیان ئەڵێین ئەوە ئەکەین بەسەر خواردنەکەیا بۆ ئەوەی دڵنیا بین لەوەی کە بەکار نایەتەوە و پێشمان وتون تکایە چیتان لێ زیاد ئەبێ بیبەنەوە بۆ ماڵەوە یانی چی لە مەتعەمەکە زیاد دەبێ خاوەنی چێشتخانەکە خاوەنی خواردەمەنیەکە ئەتوانێ خۆی بیباتەوە بۆ ماڵەوە ئەتوانێ بیبەخشێ بەش بە کارمەندەکانی و ئەتوانێ بیبەخشێ بە هەر خەڵکێکی هەژاری تر چونکە ئێمە پێمان وتون هەر کاتێک هاتین و خواردنی ئامادەکراو لە بەیانی زووە یا لە درەنگانێکی شەوە ئێمە بینیمان تۆ خواردنەکانت هەڵەگری بۆ ئەوەی سبەینێ بەکاری بێنیتەوە بێگومان بە سەرپێچی لەسەریت حسابەکەین هەم خواردنەکەشت لێ ئەسەنین هەم لەگەڵیشیا تووشی پێبژاردن یاخود تووشی غەرامەیەکی مادی ئەبی ئەمە ئەم هۆکارە لەوانەیە وا بکا کە تۆزێک ئەمە کەم ببێتەوە بەڵام پێویستمان بە ڕێگای تر وە پێویستمان بە هەنگاوی تریش هەیە پێویستمان بەوە هەیە کە خۆمان ئەوە نەکەین یانی هیچ ڕێگریەکمان لێ نەکرێ خۆمان بتوانین کە بەپێی پێویست خواردنەکان بەکار بهێنین و بیرمان بێ ئەو ژەمەی کە لە ئێمە زیادەیە دڵنیابن کەسێکی کە لە جێگایەکی تر لەوانەیە هەر شارەکەی خۆمان بێ یا شارێکی تر بێ یا وڵاتێکی تر بێ پێویستی پێیەتی لەبەر ئەوە بیر بکەیتەوە بەپێی پێویست تۆ خواردنەکەی خۆت بەکاربهێنی هەر وەکو بەکارهێنانی ئاو وایە وەکو بەکارهێنانی کارەبا وایە یعنی هەموو شتێک وایە تۆ ئێمە مشتەرەکین ئێمە هاوبەشین لە هەموو خواردنەکانە هاوبەشین لە ژینگەیە من ژینگە پیس کەم کاریگەری بۆ سەر جەنابتان و بۆ سەر خەڵکی تریش هەیە بێگومان زۆر بەکارهێنان و زیادەڕەویکردن لە بەکارهێنانی ئاوە کەسێکی کە زەرەرمەند دەبێت لە کارەبایە بە هەمان شێوە لە خواردنیشا هەر هەمان مەبەستە هەمان مەسەلەیە. خۆی ژینگەش هەر زەرەر ئەبینێت چونکە بڕێکی زۆری ئاو و هەموو ئەمانە بەکارئەهێنرێت بۆ ئەوەی کە ئەم بەروبوومە بەرهەم بهێنێت بەڵام لە دواییا بەداخەوە هەمووی. بێگومان وەکو باسیشمان کرد ڕێز لە ماندووبوونی ئەو کەسانەش ناگرین کە هۆکار بوون بۆ ئەوەی کە ئەو بەرهەمە بە جوانی یاخود ئەو خۆراکە برنجە، گەنمە، جۆیە، هەرچ بابەتێکی ترە کە ئێمە سوودمان لێ بینیوە بە ئاسانی و بە جوانی هاتۆتە بەر دەممان. تا ئەوێ بڕۆین کاک گۆران کە ئەو دەستە ببینین. کاک گۆران من وەکو دوایین پرسیاری خۆم ئێمە وەکو هاوڵاتیان زۆر جار ئەڵێین کۆمەڵگاکەی خۆمان نەریتی خۆمان خواردنمان خۆشە و حەزیشمان لە خواردنە بەڵام ئێستا بینی کە بەڕێزتان لەگەڵ لیژنەکانە لەگەڵ هاوکارەکانتانە چاودێری ئەکەن ئەڵێن ئەو چێشتخانانەی کە لە ناو شار و لە ناو بازاڕان لە بەیانیەوە خواردنی ئەوان زۆر تازەیە و ئەتوانین دڵنیا بین لێی بەڵام هەندێ ڕێستۆرانتمان هەیە لەوانەیە چەند ڕۆژ خواردن هەڵگرێت وەرە و پێشکەش کاتەوە ئایا ئێوە بەڕێزتان پێمان خۆشە لێرەوە لەم گفتوگۆیە دڵنیاییەن بە ئێمە هەموو چێشتخانەکان بە بێ جیاوازی ئەو چاودێرییان لەسەرە کە خواردنی دووبارە جارێکی تر نەیەنەوە بە هاوڵاتیان. بێگومان ئەوەی دەستی ئێمەی پێگەشتبێ بڕوا ناکەم شوێنێک هەبێ کەسێک هەبێ ڕێستورانتێک هەبێ مەگەر ئێستە دامەزرابێ مەگەر ئێستە ئێستە مۆڵەتی وەرگرتبێ و ئەمڕۆ کەوتبێتە ئیش ئەمڕۆش کەوتبێتە ئیش ئەم فریا نەکەوین سبەینێ فریایەکەوین یانی مەگەر شتێک شوێنێک بێ کە تازە دامەزرابێ تازە دانرابێ کە ئێمە سەردانمان نەکردبێ ئەگینا شوێن جێگا نەماوە لە سنووری قایمقامیەتی قەزای مەڵبەندی سلێمانیە چەندین جار لەلایەن لیژنەکانەوە سەردان نەکرێ بەڵێ ئەو چاودێریی کە ئەکرێ بۆ شوێنە میللیەکان هەمان چاودێریش ئەکرێ بۆ شوێنە گەشت و گوزاریەکان بە هەمان شێوە چاودێریان ئەکرێ و چۆن لەگەڵ ئەوانە مامەڵە ئەکرێ لەگەڵ ئەمانیشا مامەڵە ئەکرێ بگرە مامەڵەی قورستر لەگەڵ ئەو جێگایانەشا ئەکرێ. پێمان وتوون کە ئەو شوێنە گەشتیاریەکان ئەو ئێوە خاوەنی ئەستێرەن و ئێوە ئاستێکتان هەیە و ئێوە مەسەلەن. لەوانەیە چەند میوانێکی تایبەت خەڵکانێکی VIP و خەڵکانێکی میوانی زۆر قورس و گران بێن لە لای ئێوە دابنێن، لەبەرئەوە غەڵەتێکی ئێوە بە چەندین هەڵەیەک لە لایەن ئێوە بە چەندین هەڵە لە حساب ئەکرێ وەک لە شوێنە میللیەکانا، بۆیە دڵنیابن کە سەردانی ئەوانیش ئەکرێت، نەک هەر لیژنە هاوبەشەکان بەڵکو ئێمە لە بەڕێوەبەرایەتی گشتی گەشت و گوزاریش کە من نوێنەری بەڕێوەبەرایەتی گشتی گەشت و گوزارم لە لیژنەکانا لەوێش بەڕێوەبەرایەتیەکمان هەیە پێڵێن بەڕێوەبەرایەتی پشکنین، چەندین لیژنەی ترمان هەیە کە ئەم لیژنانە هەر هەموویان تایبەتمەندن بە سەردانیکردنی تەواوی بنکە گەشتیاریەکان لە ناویشیانا ڕێستورانت و کافتریا و هەموو خواردەمەنیە خێراکان و ئەو جێگایانەی تر کە خواردن پێشکەشەکەن، بۆیە هاوڵاتیان دڵنیاکەینەوە لەوەی کە سەردانەکان بەردەوامن و چاوەکان بەسەر هەموو شوێنەکانا بە یەکسانی تەوزیع بوون و دابەش بوون. زۆر مەمنونی. هاوڵاتیانیش ئەبین کە ئێمە ڕایەڵێکی بەهێزمان هەیە لەگەڵیان، زۆر سوپاسیان ئەکەین ئەگەر زانیاریەکیان لەلا هەبێ، ئەگەر درکیان بە بابەتێک کردبێ ئێمە درکمان پێی نەکردبێ یا بەرچاوی ئێمە نەکەوتبێ ئەتوانن بە ئاسانترین شێوە پەیوەندی بە ئێمەوە بکەن و ئێمەش لە خزمەتیانا ئەبین. زۆر سوپاس دەستت خۆش بێ سوپاس بۆ تۆ کاک گۆران دەستان خۆش بێ زۆر سوپاس بۆ ئەم دەرفەتە.